ڕۆژێکیان لە پاش غەزوەی خەندەق، لە پاش غەزای خەندەق کە جوولەکە خیانەتی لە مسوڵمانان کرد، جوولەکە کۆمەڵێک بوون لە مەدینە، سێ کۆمەڵ بوون لە مەدینە، بەڵام هەر جاریک عەشرەتێکیان خیانەتیان ئەکرد، پێغەمبەر صلی اللە علیە وسلم دەریان ئەکرد لە مەدینە. یەکێک لەوانە خیانەتی کرد کە بەنی قوڕەیظە بوو، لە کاتێکا کە محاسەرەی مەدینە درابوو، گەمارۆی مەدینە درابوو، ئەو لە ژێرەوە موئامەرەی لەگەڵ دوژمنەکانا ئەکرد. جا پێغەمبەر صلی اللە علیە وسلم زۆر لێیان توڕە بوو، زۆر. کاتێ گەمارۆکە بە ئیزنی خوا لاچوو، پێغەمبەر صلی اللە علیە وسلم نوێژی نیمەڕۆ بوو، فەرمووی کەس نوێژ نەکا، لا یصلین احد العصر الا فی بنی قریظە، فەرمووی کەس پشت نەکاتەوە، کەس پشت نەکاتەوە نوێژی عەسر کەس نەیکا ئیلا لە ماڵەکانی بەنی قوڕەیظە نەبێ، با ئەدەبیان بدرێ. فەرمووی خۆتان کۆ بکەنەوە یاڵڵا. ئیتر سەحابەی وابوو لە ماڵا تەبعەن پێش ئەوەی پێغەمبەر ئەمە بفەرمێ ڕۆیشتووە ماڵ مەسەلەن کەلپەلەکانی داکەندبوو چەک و سلاحەکەی داکەندبوو ئیتر هەر یەکێک و مەشغوڵ بووە شتێکەوە کاتێ پێغەمبەر ئەمەی فەرموو هەر یەکێ ڕۆیشت مەسافەکەش کەم بوو ڕۆشتن خۆیان کۆ کردەوە تیایانە هەبوو لە ڕێگا بوو بانگی عەسری دا. ئیتر فەرمووی، تەبعەن کە بانگی عەسری دا و یان کاتی عەسر هاتە پێشەوە، وتی با من نوێژەکەم بکەم، خۆ پێغەمبەر صلی اللە علیە وسلم قەسدی ئەوە نەبووە ئێمە ئیلا لەورە نوێژەکەمان بکەین، قەسدی ئەوە بووە پەلە بکەین. کۆمەڵێکی تریش وتیان نا، پێغەمبەر وتێتی نوێژ عەسر مەکەن ئیلا لەوێ نەبێ، ئێمە نایکەین نوێژی عەسر. ئیتر بەدەم ڕێوە ڕۆیشتن هەتا گەیشتنە ئەوێ مەغریب هاتە بانە. هەر نەیان کە وتیان پێغەمبەر وتێتی مەیکە. ئێمە نایکەین با نوێژەکەیش تەوا کاتی بڕوا. پێغەمبەر فەرموویەتی عەسر ئیلا لەوێ بکەن. لەیرە دوو ڕەئی دروست بوو، کۆمەڵێکیان وا تێگەیشتن پێغەمبەر قەسدی ئەوەیە پەلە بکەن، کۆمەڵێکیانیش وا تێگەیشتن یەعنی پێغەمبەر ئیلا ئەبێ وتێتی لەوێ بیکەن. کاتێک هاتنە لای پێغەمبەر صلی اللە علیە وسلم دوو جەماعەتن، جەماعەتێکیان نوێژی عەسرە مەغریب هاتە بانە، جەماعەتێکیان نوێژ عەسریان نەکردووە، جەماعەتێکیش نوێژ عەسریان کردووە. ئەمە نوێژیشە خۆ شتێکی بەسیت نییە. ئەمان وتیان ئێمە وا تێگەیشتین تۆ مەبەستت پەلەکردن بووە. ئەوانیش وتیان ئێمە وا تێگەیشتین تۆ ئیلا فەرمووتە ئیلا لەیرە نوێژی عەسر بکەن، ئیتر کاتی عەسر تەواو بوو ئێمە لەبەر خاتر قسەکەی تۆ نوێژمان نەکرد. پێغەمبەر صلی اللە علیە وسلم فلم یعنف هذا ولم یعنف هذا، نە فەرمووی ئێوە خراوتان کرد، نەتانزانی، نەفام بوون، جاهیل بوون، چوێن نوێژتان فەوتان، نە بەوانیش فەرمووی ئێوە بۆ بە قسەی منتان نەکرد و پەلەتان کرد، نوێژەکەتان کرد. یانی پێغەمبەر صلی اللە علیە وسلم ئاوا معامەلەی کردووە، چونکە ئەوان هەر یەکێوە نیەتپاکی خۆی وا لە مەوزوعەکە تێگەیشتبوو و مەسەلەکەیش مەجالی دوو ڕەئی تیا بوو، بۆیە پێغەمبەر صلی اللە علیە وسلم دەنگی لەگەڵ هیچ کامیانە نەکرد. ئەم حەدیثە خۆشەویستەکانم کە عەرزم کردن ئیمامی بوخاری لە ژمارەی 946 ئەیگێڕێتەوە و ئیمامی موسلیمیش لە ژمارەی 1770. ئەبو سەعیدی خودری حەدیثێکی ترمان بۆ ئەگێڕێتەوە، ئەمەیشیان هەر زۆر گرنگە. ئەفەرمێ دوو زەلام لە زەمانی پێغەمبەر صلی اللە علیە وسلم، طبعا ئەم حەدیثەی ئەبو سەعید حەدیثێکی صحیحە، ئیمامی ئەبو داود و نەسائی ئەیگێڕنەوە هەندێ تر لە محەدیثین. شێخ ئەلبانیش ئەفەرمێ صحیحە و کۆمەڵێ زۆر لە عولەما ئەڵێن حەدیثەکە صحیحە. ئەفەرمێ دوو زەلام لە زەمانی پێغەمبەر صلی اللە علیه وسلم دەرچوون بۆ سەفەرێک، لە ڕێگا کاتی نوێژێک هاتە بانە ئاو نەبوو، کاتی نوێژی مەسەلەن نوێژی عەسر بوو یا نوێژی نیوەڕۆ بوو ئاو نەبوو، ئێ ئاویش نەبێت تو چیەکەی؟ کاتی نوێژ هاتە بانە ئاو نەبێ تۆ چیەکەی؟ تەیەموم ئەکەی، کە ئاو نەبوو دەست نوێژ بگری تەیەموم ئەکەی، دەست ئەدەیتە زەویا بسم اللە ئەکەیت و نیەتی تەیەموم و نوێژ حەڵاڵ کردن لەسەر ئەهێنیت، دەست ئەدەیتە زەویا و فوەکەیتە دەستا و دەم چاوت مەسح ئەکەیت و هەردوو دەستت مەسح ئەکەیت و تر نوێژەکەت ئەکەی. ئەمە تەیەمومە. سەحابەکان هەردیان تەیەمومیان کرد و نوێژەکەیان کرد. دوای ئەوەی نوێژەکەیان کرد هەندێک ڕۆیشتن ئاویان بینی، یەشتان کاتی نوێژەکەیش ماوە، یەعنی یەشتان کاتی نوێژەکەی تر نەهاتەتە بانە، یەشتان کاتی ئەم نوێژە ماوە ئاویان بینی. ئەی لێرە چی ئەکەن؟ سەحابەی ئەویان یەکیان وتی وەڵا من نوێژەکەم دووبارە ئەکەمەوە. ئێمە بۆیە تەیەموم دروستە ئەگەر ئاو نەبێ. ئێستا ئێمە ئاومان بینی، من دووبارە یەکەمەوە نوێژەکەم، دووبارەی کردەوە. ئەوی تریان وتی وەڵا برا من دووبارەی ناکەمەوە، ئەو کاتەی کە کاتی نوێژ هاتە بانە ئاو نەبوو، من تەیەمومم کرد و تەواو نوێژەکەم کرد، ئیتر پێویست ناکە من نوێژەکەم دووبارە کەمەوە، بۆ دووبارەی کەمەوە؟ ئا بەم شێوە ڕۆیشتنە خزمەتی پێغەمبەر صلی اللە علیه وسلم، مەوزوعەکەیان بۆ پێغەمبەری خوا گێڕایەوە. پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم چی فەرموو؟ زۆر گرنگە ئەم مەسائیلانە، زۆر زەرورە ئێمە بیزانین، زۆر زەرورە ئێمە بیزانین. مشکلەی ئێمە ئەوەیە لەم مەسائیلانە تێناگەین، نازانین ئەمانە ئیجتیهادین، مەجالی دوو ڕەئی تیایە، قسەی دوو هینی تیایە، یەکلای ئەکەینەوە، یەکلای ئەکەینەوە، بە توندیش یەکلای ئەکەینەوە، بەرامبەرەکان یەکسەر بە بیدعەچی و بە تاوانبار لە قەڵەم ئەدەین، ئەمەش لە ڕاستیا لەگەڵ دینی ئیسلاما نەگونجیاوە. پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرمووی بەمەیان کە دووبارەی نەکردەوە، فەرمووی اصبت السنە، فەرمووی تۆ سوننەتی منت پێکا، یەعنی ئەگەر پێغەمبەر خۆیشی بوایە نوێژەکەی دووبارە نەئەکردەوە، ئەی بەوەی تریان کە دووبارەی کردەوە فەرمووی هەی بیدعەچی تۆ بۆ دووبارەت کردەوە؟ نەوەڵڵا. فەرمووی وأجزأتک صلاتک، لە ڕیوایەتێکی ترا ئەفەرمێ ولک الأجر مرتین، فەرمووی تۆ نوێژەکەی تۆش دروستە و دوو ئەجریتیش دەسەکەوێت، چونکە تۆ لەبەر خاتری خوا دووبارەت کردەوە و مەجالیشی تیایە قسەکردن، یعنی ئەم مەسئلە مەجالی قسەکردنی تیایە، بۆیە دوو جار تو خێرت دەسەکەوێ. ئەوە تا پێغەمبەر صلی اللە علیە وسلم ئاوات ئاوا معاملە لەگەڵ سەحابەکانی ئەکا و لە دوای ئەوەش لە دوای ئەوەش لە دوای پێغەمبەر صلی اللە علیە وسلم یعنی سەحابە ئەبوبەکر و عومەر خلافیان بووە لە چەندین مەسئلەیە، هەر لە مەسەلەی شەڕکردن لەگەڵ ئەوانەی هەڵگەڕانەوە لە ئیسلام لە دوای پێغەمبەر صلی اللە علیە وسلم حتا زۆر مەسائیل. ابن مسعود و ئیمامی عومەر دوو کەس بوون لە سەحابەکانی پێغەمبەر صلی اللە علیە وسلم، هەردوویان عالم بوون. ئەم دوو عالیمە لە مەنهەجەکەیان زۆر لە یەک ئەچوو، یعنی لە زۆر چشتا ابن مسعود و عومەر هان بە یەکەوە، بەڵام لەگەڵ ئەوەیشا عولەما ئەڵێن لە سەد مەسئەلە زیاترا خیلافیان بووە، لە سەد مەسئەلەی فەرعیە جیاوازی هەبووە لە نێوان ئەو دوو کەسە کە مەنهەجەکەیان وەکو یەک وایە. و ئیتر بگرە لە ناو سەحابە بەردەوام ئەم شتانە هەر هەبووە، لە فەرعەکانە خیلاف هەبووە، مەجالی تشی تیایە. و ئەمە ئەمە شتێکە بەو فراوانیە تەماشا کراوە لە نێوانی سەحابەکانی پێغەمبەرا صلی اللە علیە وسلم لە دوای سەحابەکانی پێغەمبەر صلی اللە علیە وسلم، هەر ئەمە بووە، هەر ئەم خیلافە هەر بووە لە فەرعیەکانە لە زمانی ئیمامە موجتەهیدەکانە، ئەبو حەنیفە مەزهەبێ بووە، ئیمامی مالک مەزهەبێ بووە، ئیمامی شافعی، ئیمامی ئەبو حەنیفە، ئیمامی ئەحمەد، ئەم مەزهەبانە زۆر جیاوازیان هەیە، لە زۆر مەسائیلا جیاوازیان هەیە، جا هەر کەسێک و هەڵسێ لە مەسئەلەیەکی وردا جیاوازی دروست کا و بیدعە و سوننەی تیا بکا، جا ملیۆنێ فرقەمان تیا دروست ئەبێ.